خۆشەویستانم offer ەکانی Black Friday لە ئاری گەیمینگ دەستی پێکردووە دەتوانین لە application ی لە زوو یان خود وێبسایت یاری گەیمینگ ببینن نرخەکان چی بەسەرهاتووە بەڵام بەتایبەت لە application ی لە زوو لە زۆرینەی هەرە زۆری بابەتەکانی ناو دوکانەکانی ئاری گەیمینگ لە هەولێر و لە دهۆک داشکانێکی گەورەی بۆ کراوە هەر بابەتێکت دەوێت ئێستا داشکانێکی باشی بۆ کراوە ئەگەر بەتەمای پارچەیەکی بەتەمای ئامیرێکی بەتەمای accessory یەکی بەتەمای شتێکی ئێستا لەوانەیە شتە دڵخوازەکەی خۆت لە ئاری گەیمینگ discount ی بۆ کرابێت دەتوان سەردانی app ی لە زوو بکەن لەوێ بڕۆنە بەشی Black Friday یان بڕۆنە بەشی ئاری گەیمینگ لەوێ بابەتەکان بدۆزنەوە وە بێگومان لە ئاری گەیمینگ هەموو شتێک بە quality ێکی بەرز بەدەست دەکەوێت بە تایبەتیش ئەو projector ێک کەوا ڤیدیۆیەکی تایبەتم لەسەری کرد کە شتێکی زۆر زۆر ناوازەیە و هیوادارم ئەوەی خۆشەویستیش بەکاری بێنن و ڤیدیۆکەشم بڵاو کردەوە حەز دەکەم بچم بینەری بن data show یەکی زۆر زۆر جوانە جگە لەوە دەیان شتی دیکە ئەستا لە ئاری گەیمینگ بەردەستە offer ەکە لەدەست مەدەن شتێکتان دەوێت بڕۆن بە نرخێکی هەرزانتر بەدەستی بخەن سوپاس بۆ ئاری گەیمینگ بۆ سپۆنسەری کردنی ئەمەڵقەی پرۆگرامی 01 ژیری. سڵاو ڕێز خۆشەویستیم بینران و بیسران بەخێر بێن بۆ ئەڵلقەیەکی نوێی پرۆگرامی سفر یەک ژیری خۆم بە خۆشحاڵ زانم ئەڵلقەی ژمارە 229 لەگەڵتانم ئەمڕۆ بەرواری 29 مانگی 11 2024 واتە دوا ئەڵلقەی مانگی 11 2024 لەگەڵتانم لە بەروی هەفتەی داهاتوو مانگی 12 یەک ساڵ تێپەڕی لەسەر 2023 کە ڕێک پێم وابی ئەڵلقەیەکم کرد لە کۆتاییەکانی مانگی 11 بوو هەمانە قسەی ئێستام کردەوە کە دەچینە مانگی 12 ئەپنە سارم ساڵە پێ ساڵ چەندەمەکە بەرنامە سفرەک ژیری بەردەوامە بەردەوامیش دەبووە لۆ پرچم دانەینەیە پرچم تقریبا جوانە بەس سەرمایە okay ئای گەرمیش نییە سەرمایە زۆر زۆر ساردە ستودیۆ بە تایبەتی من دەبەستی هەر بەدارەکی دەبەستی دنیا ساردە ئاگاتان لە خۆتان بی و دەمەوێت بزانم لای ئێوە دنیا ساردیان گەرمە هەندێک دەم جارێن دەنێن من لە فلان شوێنی مە زۆر گەرمە دنیا هەڵدری وڵی من لە فلان شوێنی مە زۆر ساردە دنیا لە کلام نیش دنیا زۆر زۆر ساردە so لە comment ی بنووسن لای ئێوە دنیا ساردە یاخود گەرمە تکا دەکەم بە داگرتنی دوگمەی لایک پشتگیری لە channel بکەن subscribe channel کەن ئەگەر نەتان کردووە با دەست بە پرۆگرام بکەین. سەرەتاش گەورەترین ئەو یارانەی لە هەفتەی داهاتوو بڵاو دەکرێتەوە بەڕاستی هەفتەیەکی پڕیاریە لەوانەش هەمووتان بەدڵ نەی بەڵام زۆر یاری هەیە بڵاو دەکرێن بەری مانگی دوازدەیە لە مانگی دوازدەی هەموو ساڵێکی تۆنێک یاری بڵاو دەکرێتەوە سەرەتا یاریەک بە شێوەی early access بڵاو دەکرێتەوە بە ناوی Delta Force لەسەر یاریەکەکەوە لەسەر ئەوەی بڵاو دەکرێت پێ دەڵێن Steam ی بڵاو دەکرێتەوە بڕیارە لە چواری دیسمبەر بڵاو بکرێتەوە هێشتا زۆری لەسەر نازانین تەنیا ئەوە دەزانین کەەوە یاریەکە یاریی تەقەکەری کەسی یەکەمی هەم free to play واتە بە خۆڕای توان یاریەکە بکەی وام ئۆنلاینیشە بێگومان دەتوانی لەناو map ەکە لەگەڵ gamer ان وشتانە یاری بکەی بەڵام mode ێکی single player یشان لە بەرەمێنان لە بە مستەقبل کە دەڵێن کاری لەسەر دەکەین Delta Force گرافیک زۆر جوان دیارە تاقیکردنەکە جوان دیارە so چاوەڕوانین بزانین map ەکان چۆن دەبی چۆن ناوی لە هەفتەکانی داهاتوو زیاتری لەسەر دەزانین و لە هەفتەی داهاتوو ڕێک هەفتەی داهاتوو ڕێک جمعی داهاتوو لە نۆی دیسمبەر واتە نۆی مانگی دوازدە یاری Indiana Jones and the Great Circle بڵاو دەکرێتەوە یەکێک لە گەورەترین یاریەکانی Xbox لەم ساڵ و هیوایەکی بەرزم هەیە کە ئەو یاریە بەرەباش بی ینی دوو یاری ڕابردوی Microsoft ی بۆی glitch ەکان نەک Microsoft ئەو یارانە Xbox بڵاوکردن دوو یاری ڕابردویان کێشەی تەکنیکیان زۆر بوو هەم لە Stalker دووی کە خەتا لە Microsoft نییە بێگومان لە ستودیۆی دیکە بەڵام Microsoft Flight Simulator تەنیا یەک دوو هەفتەی ویستە تاوەکو تو کێشەکانی چارەسەر کرا هیوادارم Indiana Jones وانە بی هیوادارم Indiana Jones لا چاوەڕوانەکانمان بی و من لە ڕۆژێکەم ئەو یاری دەکەم و هیوادارم ئێوەش بیکەنە بەری بەخۆڵێت سەر Game Pass بۆ کەسانی کە Xbox شیان نییە ئەم یاریە The Great Circle لە مانگی چوار دێتە سەر PlayStation 5 واتە یاریی تایبەتی Xbox نامێنێتەوە بۆ چەند مانگێک تایبەتە دوات لەسەر Xbox لەسەر PlayStation 5 بڵاو دەکرێتەوە کە یاریی first party تایبەتی Bethesda و Xbox شە. Indiana Jones and the Great Circle تاوەکو ئێستا زۆرمان لەسەر بینیوە trailer ەکانی زۆر سەرنجڕاکێش بووینە چیرۆکەکەشی باسی بەش نێوان بەشی یەکەم و دووەمی فیلمەکانی Indiana Jones دەکە کە فیلمەکانی زۆر ناوازە بەتایبەتی بەش یەک و دووسێ یەک و دووی هەر زۆر ناوازەیە ئەو یاریاش تقریبا بیرات بینیمان وەکو Uncharted بوو لە بەرەوەی Uncharted خۆی لەسەر فیلمەکانی Indiana Jones دروست کرا بەڵام هەتۆزێک هەندێک شتیان گۆڕیە بۆ منە کامرە بەردەوام کەسی سێمیە دەبێتە کەسی یەکەم و زیاتر یاریەکە دەڵێن بە style ی Hitman دەچی لەوەی بە Uncharted بچی بە مەستەکە ئەوەیە کە دەی بەخۆ عشاردان و بە stealth یاریەکە بکەی نەک تەنیا بەناوکەوی بە تەقە و تەرتیبات و شت و مەتەڵەکان دەڵێن زۆرینەی هەر زۆری بابەتەکانە بەتەڵی هەڵبینی لە شوێنەکە سوڕیتەوە جلوبەرگ دەگۆڕی خۆت دەکەیتە کەسێکی دیکە تاوەکو مەتەڵەکە هەڵدەین نووسە شوێنێکی دیکە Indiana Jones and the Great Circle چێ دەیکە چێ نایکە لە comment بینوسن هەفتەی داهاتوو بزانین review ەکان چۆن دەبی زیاتر باسی دەکەم یارێکی نوێی تۆپی پێش لە هەفتەی داهاتوو بڵاو دەکرێتەوە بە ناوی UFL UFL هەرچەندە. لە زۆر شوێن دەڵێن to be announced واتە release date مان نییە بەڵام لە هەندێک شوێنیش دەڵێن بەڵێ یاریەکە لە هەفتەی داهاتوو بڵاو دەکرێتەوە so لەبەرو یاریەکە نوێ و ستودیوەکەشی زۆر بەناوبانگ نییە کە ستودیوکە بە ناوی Extend Limited کە زۆر پێوانە یاریی گەورە زەبەلاحی پیان پێشتر بڵاو کردیەوە لەسەر Steam ی دەڵێن to be announced واتە هێشتا دیاریان نەکردیە بەڵام لەسەر console ی دەڵێن هەفتەی داهاتووە so چاوەڕێ نەکە هەفتەی داهاتوو بڵاو کرایەوە یاریەکە free to play بەخۆڕاییە تۆپی پێیە بزانین چۆن دەبێ وە کریستیانۆ رۆناڵدۆش cover ی یاریەکەیە یاریی دیکەش لە هەفتەی داهاتوو بە خۆڕایی لەسەر PC بەردەست دەبی ئەویش یاری Path of Exile بەشی دووەمە کە دەبێت بە شێوەی early access بڵاو دەکرێتەوە پێم وابی free to play ە لەبەرەوەی پێم وابی نەک تەنیا مەسەلەن free to play بەس مەسەرەن لەو جۆریارێک کە بە Diablo دەچی بەڵام بە شێوەی بە خۆڕایی واتە free to play ئەگەر یاری free to play بیواتە سێواتە battle pass ی پارەی بدەی کارکتەرەکان هەندێک شتەیە پاریان دەی بەشێکەمی زۆر سەرکەوت بوو من هەرگیز نەم کردووە تەنیا لەسەرم خوێندێتەوە بەشێکەمی زۆر سەرکەوت بوو هیوادارین ئەو بەشەش بە هەمان شێوا سەرکەوتوو بی و چێ کردیتی لە comment بڵێ Path of Exile م خۆش دەوێت ئەو کەسانی کریتیان بەڵدیشانەوە بڵێ من کیفم بۆ یاری نایە یاخود پێشنیازمان لۆ بکەن لە comment ی چێ کردیتی و یاریەکە چۆنە چۆن نیە و لە هەفتەی داهاتوو یاریی گەورەی Marvel یش بڵاو دەکرێتەوە کە ئەمەش هەر free to play ە بەڵام ئەو free to play ە تقریبا بە ستایلی Fortnite free to play ەکەی لەبەر چ یاریەکە بە ناوی Marvel Rivals ە یاریی PvP hero shooter ە واتە تۆ بێچێت لە کارکتەرەکانی جیهانی Marvel کە کارکتەری زۆری تێدایە لە Hulk ە لە کاپتن ئەمریکایە لە کارکتەرەکانی X-Men ە لە کارکتەرەکانی ناو فیلمەکانی Marvel ە زیاتر لە کۆمیکەکان وەرگیرانە نەک لە فیلمەکان بەڵام هیم تۆنێک کارکتەرە Spider-Man یش تێدایە تۆنێک کارکتەری Marvel ی تێدایە free to play لەسەر تەواوی پلتفۆرمەکان بەردەست دەبی ئاواتە PlayStation و Xbox و PC و پێشبینی دەکەم چکە ستودیۆی NetEase بەرهەمی دێنی ستودیویی بەناوبانگن و resource ی زۆرە بەدەستەوە تا سەرچاوەیەکی دارایی باشیان هەیە پێم وا بێ و یاریە کاردانەوەی گەورە دروست دەکات بەڵام دەکرێتەوە سەر ئەوەی کە چۆن monetize ی دەکەن واتە چۆن پارە لەو یاری قازانج دەکەن ئایا بەشێ battle pass ی و فرۆشتنی skin ی کارکتەرە وەکو Fortnite یان هەندێک شتی قۆڕ دەکەن کە gamer ان تووڕە بکەن بۆ منەوە کەسانی کە پارە دەدەن تۆزێک ئەفزەڵێتیان زیاتر دەبی لە ناو یاری هیوادارم وانەبی کە دەژێن وا ناکەین so بزانین چ ڕوو دەدا هەر کارکتەرە و ability و توانای هی خۆی هەیە کاپتن ئەمریکا بە شێوەیەکی جیاواز یاری دەکا Iron Man بە شێوەیەکی جیاواز Spider من هەوڵ دەدەم لە هەفتەی داهاتوو تاقیکەمەوە و لە ئەڵقەی داهاتووش review ەکانتان بۆ دەخوێنمەوە کە پێشوازیکردن یاریەکە چۆن بووە و لە comment یش دەمێ بزانم چێ حەز دەکا و یاری ئەنجام بدە چێ download ی دەکەم و دەمێ download ی بکەن بیکەن و لە هەفتەی داهاتوو مناقەشێک لە comment دروست بکەن کە یاریە پێتان چۆن و چۆن نەبوو Marvel Rivals هەفتەی داهاتوو لەسەر PlayStation 5 Xbox Series X و S وەرە PC بە خۆڕایی بەردەست دەبی. هەر قسەکردنە سەر یاری نوێ یاری نوێ نییە بەڵام DLC نوێمان هەیە بۆ یاری ئەڤەتار کە ینی یاریێکی زۆر خۆشە من لەسەر Xbox یاریەکەم کرد تەوام نەکردی بەڵام بەشێکی زۆریم کردی یاریی خراپ نییە یانی یاریکە کە gamer ێکی زۆر بەدلیتی بەڵام Ubisoft سفر مارکتینگی لەبەوە کرد هەر ڕیکلامی لە بۆ یاریە نەکرد بۆیە یاریەکە زۆر نەفرۆشە یاری ئەڤەتارە کە پێم سەیرە لە بەرەی ئەڤەتار زۆر زۆر بەناوبانگە Ubisoft یش بەخۆی زۆر عیملاقە نازم لۆ ئەو یاریە بەو شێوازە ڕۆی بەڕاستی Avatar Frontiers of Pandora DLC دووەمی لە بۆ بڵاو دەکردەوە کە یەک دوو ڕۆژیش دواکەوت بەڵام ئێستا بەردەستە بە ناوی Secret of the Spires ئێستا review دووەمی DLC دووەمی بەردەستە بۆ کەسانی یاریەکەیان هەیە حەز دەکەن DLC دووەم تاقیکەنەوە بەڵام بە پارەیە بە خۆڕایی نییە لە ڕێگەی season pass دەتوانین وەری بگری یاخود DLC ەکەش بە جیا بکڕیت وا دەمێ بزانم کێ یاری ئەڤەتاری کردووە و بۆچوونیشی چی بووە لە comment بنووسی بێمە لای یاریەکانی PlayStation Plus لە مانجی 11 مانجی 12 ببورن چەند سێ یاریمان هەیە لە بۆ PlayStation Plus ی Essential واتە PlayStation Plus ی تەبیعی کە سێ یاری دەداتێ لەسەر account ی خۆت دەمینێ و لا ناچی هەتاوەکو تۆ ئەو خستن بەکاربینی یاریەکانی ئەم مانگەی Essential یش هەریەکە لە یاریەکانی It Takes Two Alien Dark Descent وەروە Temtem It Takes Two یاریی زۆر زۆر بەناوبانگە خەڵاتی یاری ساڵی بردەوە کاتێک کە یاریەکە لەو ساڵی بڵاو کرایەوە ساڵی چەند بوو دو ساڵ پێش ئێستا شتێکی وا بوو مهم یاریی ناوازەیە بەڵام co-op ە من زۆر زۆر حەز دەکەم بە خێزانیشم وتیە کاتێک کە بەردەست بوو هەرچەندە هەشت هەیتم یاریەکە سێکس بۆکس بەڵام لەسەر PlayStation ی دوو دوو controller م هەیە دەمەوێت لەگەڵەوەی بێکەوە یاریەکە بکەین چکە پەیوەندی بە ژن و عنی بە ژن و پیاوێکەیە so یاریک co-op ە دوو کەسیە و دەیکەم زۆر زۆریش حەز دەکەم بیکەم بەڕاستی so It Takes Two یاریی ناوازەیە لە هەفتەی داهاتوو توانین تاقیکەنەوە Alien Dark Descent ئەو یاریە بەڕاستی سەرەتا کە بڵاوکرای review ەکانی زۆر زۆر باش نەبوون بەڵام کیفت بە جیهانی Alien ی دێ کیفت بۆ جۆرە style ە top down ە دێ تاقیکەنەوە چکە بە خۆڕاییە و یاریی یاریی دیکەشمان هەیە بە ناوی Temtem کە تقریبان copy paste ی یاریەکانی پۆکێمۆنە ئارەبەر ستایلی کارکتەرەکان زۆر پۆکێمۆین دەچی میمە یاریش دێ بەڵام سۆنیش تەشکەشی ئاشکرا کرد لە یادی سی ساڵەیە لە بەرەوەی تەمەنی PlayStation نافترات بێتە سی ساڵ. یاری کلاسیکەکانیشان ئاشاکە لە بۆ PlayStation Plus Premium ئەو کەسانی Premium بەکاردێنن سێ یاری وەردەگرین بەشی دووەمی Sly Cooper بەشی سێمی Sly Cooper وەروە بەشی یەکەمی Jak Daxter هەرسێکیان بە emulator ی PlayStation 2 لەسەر PlayStation 4 و 5 کار دەکەن واتە چی بەشی یەکەمی Sly مان بینی لە مانکاین ڕابردوو کە من تەواویشم کرد و زۆر زۆریشم بەدڵ بوو و چکە Sly Cooper یاریی ناوازەی PlayStation ینی مێژووی PlayStation یەکێکە لە یاریێک هەر ناوازەکانی PlayStation so بەشی دووەم زۆر زۆر حەز دەکرد تاقیکەمەوە ئێستا بەشی دووەمیش دێ بەشی سێمیش دێ کە زۆر زۆر خۆشە و لەسەر emulator ی PlayStation دوی لەسەر PlayStation 4 5 کار دەکەەوە تا چێ واتە دەتوانی rewind ی بکەی واتە کاتێک لە یاریەکە سوتای دەتوانین بگەڕێەوە پاش بچیە پێش save file ەکانت جیاواز دەبی Jak Daxter پێشتری هەبوو لەسەر PlayStation 4 و 5 بەڵام ینی بە emulator ی PlayStation دوو نەبوو بەڵکو port کرابوو واتە نەدەتوانانی سیستمی rewind ەکە بەکاربین بچیە پاش و بچیە پێش بەڵام ئێستا ئەو version ە بە emulator ی PlayStation دوو کار دەکات دەتوانین بچێ پاش و بچیەوە پێش کە دڵخۆشکارە بەڕاستی مهم بەو کەسانی PlayStation Plus Premium بەکاردێنن سێ یاری ناوازە دێ و کەسانی Premium یش بەکارێنن پێم وابی دوای هەفتێک دەتوان یاریەکان بە جیا بکڕن پێم وابی نرخیان چەندە 5 دلار تاوەکو دە دلارێک دەبێ هەر یاری توانین بە جیا لە بۆ خۆت بیکڕی ئەگە Plus بەکار ناهێنی. بێمە لای هەواڵەکانی PlayStation و گەورەترین هەواڵی ئەم هەفتەیەشم جگە لە handheld ەکەی ئێستا باسی دەکەم بەڕاستی ئەوە قبول نەکراوە من بۆیە کەیفم بە بەرهەمە چینیەکان نایە لەبەر copy paste ە سەیری ئەو یاریە بکەن بەڕاستی یاریێکیان دروست کردو بە ناوی Light of Motiram سەیری ئەو یاریە بکەن بە من بڵێن ژیر ئەو یاریە Horizon Forbidden West نییە کە Tencent دروستکار و بڵاوکەرەوە یاری PUBG Mobile بڵاوی دەکاتەوە پێما بیت Tencent ئێستا دووەم عیملاقترین کۆمپانیا لە دنیای video game کەچی یاریێکیان دروست کردووە copy paste ی یاریەکەی Horizon ی PlayStation ە تەنانەت شەرمیشان بەخۆ نیە screenshot ەکان trailer ەکان کارکتەرەکان جیهانەکە کارکتەری سەرەکی چیرۆکی یاریەکە چیرۆکی جیهانی یاریەکە چیرۆکی کارکتەرەکانی یاریەکە شێوەی کارکتەرەکانی یاریەکە تەنانەت ناوی یاریەکەش ڕێک copy paste ی Horizon Forbidden West و Horizon Zero Dawn ی PlayStation ە سەیریکەن یعنی بۆ نمونە کارکتەرەکەت کچێکە جلوبەرگەکەی کارکتەرەکانی دیکە ئاژەڵەکان سیرکەن ڕێک شێوەیەکی ڕۆبۆتی لە جیهانێکی داهاتویانەی سەتایی بوونەوە داهاتویانە سەتای بوون یان یان جیهانە ناوچووە بەڵام تەکنەلۆژیای کۆنەکە بە سروشت بووە هەموو شتێک بووتە هەیکلێکی ڕۆبۆتی زەبەلاح ڕێک copy paste ی Horizon ینی خەڵک لە ئۆنلاین بە تایبەتی لە تویتەری زۆر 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 لەو یاری تووڕە بوون و دەڵێن بەڕاستی بۆیە حەز ناکەن چین ئەو جۆر یاریانە دروست بکە ڕاستە چین یاریش وەکو Black Myth Wukong ی دروست دەکات بەڵام ئەو ستودیۆ زۆر زۆر ڕێز دەگیراوە بەڵام Tencent هەتا وەکو ئێستا ڕێز دەگیراو نیە Tencent کاری تەنیا کۆکردنەوەی پارەیە تەنیا بڵاوکردنەوەی ئەو شتێکەوە ئەدەیەوێ ملیۆنان ملیۆنان دلار کۆکاتەوە بەڵام ملیۆنان ملیۆن دلار ناتوانین بە شتێک کۆکەوە کەوا copy paste ی شتێکی دیکە بی بینیمان PUBG Mobile لە دنیانی video game کرد ڕاستە gamer ێکی زۆری هەنا ناو دنیای video game بەڵام زەرەرێکی گەورەشی لە دنیانی video game دا زەرەرە گەورەکەش چ بوو زۆربەی یاریەکانی مۆبایلی وێران کرد بەری پێشتر یاریەکانی مۆبایل تەنیا کۆکردنەوەی پارە و قومارکردن نەبوو بەڵکو چێژ وەرگرتنیش هەبوو بەڵام PUBG Mobile وای کرد هەموو شتەکان تە چێژ وەرگرت ینی قومارکردن چێژەکە بی نەک game ەکە چێژەکە بی سەرای PUBG Mobile یان نەبیرە هەم چەند gamer ێک پێکەوە چەند برادێک بەی phone یاریان دەکرد دوشتانە دوایە هەموو شەڕەکە بوو ئەوەی سە چێ ئەو سندوقە دەکاتەوە چیە فلان skin ی هەیە چیە نانچە تێکچوو لەبەرەوەی ئەوان زەختیان لەسەر ئەو شتەی کرد کەوا شتەکان بکە مهم ئەوە Tencent ە ئەوە نمونەیەکی زۆر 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 خراپی copy paste ە هیوادارم ئەو یاریە بڵاو نەکرێتەوە هیوادارم ئەو یاریە سەرکەوتو نەبی و هیواداریشم Tencent بەخۆیدا بستەوە یاریە بسڕێتەوە هەرچەندە ئەگە سەیری trailer ەکان بکەن لە ئۆنلاین dislike ی یەکجار یەکجار زۆرە خەڵکی لە تویتەر و لە social media های ئەو یاریان بردیە و Tencent تاوەکو ئێستا بێدەنگەوە 16 دقەشیان لە gameplay یاریەکە بڵاو کردەوە کە ڕێک copy paste ی یاری Horizon ە ینی ڕەگەوە Tencent بیری کردەوە تی باشە چ بکەین چ بکەین چ بکەین بۆ یاریەک دروست نەکەین copy paste ی Horizon بی ناوەکەشی لەوی نزیک بی و gamer ان ناوە کەسانی حەزیان لە Horizon ی نییە بەڵام کەیفیان بە ستایلی دێ بابێنە و یاریم بکە ڕێک copy paste ە so لە بە PlayStation 5 بڵاو دەکرێتەوە نازانم سۆنی چۆن قبول دەکا و یاریە بێتە سە PlayStation ی کە ڕێک copy paste ی IP ێکی خۆیتی تێناگەم. بێمە لای هەواڵێکی دیکە لەگەڵ PlayStation 6 سۆنی handheld ێکی نوێ بڵاو دەکاتەوە handheld ەکەش یاریەکانی PlayStation 5 دەتوانێت کار پێ بکە و دەنگۆ هەیە یاریەکانی تەواوی. دەنگۆش هەیە سەرجەم یاریەکانی PlayStation 4 یش کار پێ بکە و بەشێکی زۆر یاریەکانی PlayStation 5 و بەشێکی یاریەکانی PlayStation 6یش ئەو دەنگۆیە نزیکەی ساڵێکە هەیە بەڵام تقریبان ئێستا لە بەرەی Bloomberg کە یەکێکە لە میدیا legacy یەکان خود کلاسیکەکان ئەوانیش بڵاویان کردەوە کە سۆنی کار لەسەر دوو بەرهەم دەکات لە بوونەوەی داهاتوی خۆی یەکەکیان PlayStation 6 یاساییە کە console ێکی زەبەلاح دەبی و دانێکیان handheld ێکە یاخود console ێکی بچووکی handheld ە جا ئەوەیان وەکو portal ەکە نییە کەەوە تەنیا لە ڕێگەی ئینتەرنێت کار بکە بەڵکو یاریەکان download ی سەر ئامێرەکە دەبن و پلانەکەش وایە بتوانێت سەرجەم یاریەکانی PlayStation 4 و بەشێکی زۆر یاریەکانی PlayStation 5 و بەشێکی یاریەکانی PlayStation 6یش کار پێ بکە پێم وابی تەکنەلۆژییا لە ماوەی 4 ساڵی دیکە لەو قەبارەیە بچووکەی handheld ەی دەگاتەوە ئاستێکەوە بەری تەکنەلۆژیا زۆر سەریع پێش دەکەوی و نامیری Steam Deck کە من Steam Deck ی بەکاردێنم بۆ خۆم وەک خۆم وەکو نمونە surprise دەبم بتوانم و یاری زەبەلەحانە ینی God of War Ragnarok ی توانین لەسەر handheld Steam Deck ی کار بکەی کە کارەساتە ئەو یاریە زەبەلاحە لەسەر ئامێرێکی وا بچوک مهم دوو کێشە لە بەردەرمی سۆنی یەکەمیان شەحنە دووەمیشیان گەرمبوونە لەبەرەوەی ئەو ئامێرانە بەسەریعی گەرم دەبن لەبەرەوەی مەجای تێپەڕبوونی هەوا و ساکردنەوەی chip ەکەیان زۆر کەمە دومیشان شەحنە چکە Steam Deck ئەگەر بێت و یاریی زەبەلاح پێ بکەیت دو سعات دو سعات و نیو ئەو پەڕی سێ سعات بەرگە دەگری دەی بەرداونە شەحن بی بەڵام بۆ یاری بچووکەکان بە تایبەتی یاری emulator ەکانە هەندێک یاری بچووکمان هەیە یاری indie یەکان ئەو یارانی هێز و توانایکی زۆریان ناوێ یاخود لە ڕووی گرافیکیەوە قوتەکی زۆریان ناوێت هیچ کێشەیان نیە توان 4 ساعت 5 ساعت 6 ساعت توان کاریان پێ بکەیت so ناوی ئامێرەکە هێشتا نازانی بەڵام ئەوەشە بیر مەکەن Bloomberg ڕایگەیاندووە کەوا ئامێرەکە هێشتا لە قۆناغی ئەوەیەکەوە ڕاستە بەرهەمدێ و لە بەرهەمێنانە وتە سۆنی هێشتا خەریکی دیزاینکردن و دانانی processor ۆشتانەیە هەر AMD دروستی دەکە بەڵام هێشتا لە قۆناغی ئەوەیەکەوە ئەگەری هەیە سۆنی پرۆژەکە cancel بکاتەوە و Bloomberg دەڵێ هۆکاری سەرەکی ئەو دروستکردنی و handheld ەش بۆ ئەوەیە کەوا ڕکابەری Nintendo Switch بکە و لافتەی ڕابردوش من خۆشم باسم کرد کە فیل سپنسەر بە فەرمی ڕایگەیاند بەڵێ handheld ێکی Xbox یش لە بەرەمێنانە واتە لە نەوەی داهاتوو Xbox handheld ی هەیە PlayStation handheld ی دەبی و بێگومان Nintendo Switch یش لە ساڵی داهاتوو handheld ێکی بەقوتر بڵاو دەکاتەوە و Steam Deck دووش دەڵێن لە بەرەمێنانە لەوانەیە لە ماوەی سێ ساڵی کە ببین واتە بازاری جیهان بەرەو handheld دەڕوا نەک مۆبایلی بەهێزتر کە بەسەرک پێم خۆشە لەبەرەوەی بینیمان تازش باسم کرد یان کێشەی گەورترین کێشەی مۆبایلی ئەوەیەکەوە ڕاستە مۆبایلەکان هێز و power ێکی یەکجار یەکجار زۆریان هەیە ئێستا حالیان یعنی بە quality ێکی بەرز دەتوان یاری بکەن بەڵام کێشەکەی مۆبایلی ئەوەیە سیستمی monetize ەکەیەکەوە شێوازی کڕینی یاری کەسی 40 دلار بە یاری نادە لەسەر مۆبایل واگەر پێشی بدە ژمارێکی زۆر لێ نافرۆشێ و gamer ان زیاتر دەیانەوە یاریەکە بە خۆڕایی بی بەڵام لە ناو یاریەکە پارە سەرف بکەن ئەو مۆدێڵە بۆ هەموو یاریێکیش ناگونجێ بەڕاستی بۆ بەتایبەتیش بۆ یاریە چیڕۆچەکان ناگونجێ مۆبایل زیاتر بوویتە بازارێکەوە بەشێکی زۆری زیاتر یان سپیکردنەوەی پارە یان قومارکردە یاخود ئاڵۆدەکردنی gamer ە بە هەندێک شت کە جێگەی سەرنج نیەوە gamer ەکە کە یاریەکەی داخزی دادا هەموو زاژە قسەیە دەکەم دەڵێم ئەگەر بێت و بۆ منە یاریی وەکو PUBG PUBG Mobile یاخود Fortnite کاتێک کە لە یاریەکە بێزار دەبی و دایدەخەی ئیتی جنێو بە یاریەکە دەدەی و ناگەڕێتەوە سەری بۆ ماوەیەکی یەکجار زۆر مەگەر update ێکی زۆر زەبەلاح بێ یان گەی برادێک کەسێکە بە زۆری بتێنتەوە ناوی ئەگەر نایەوە سەری وەڕخت لی دەبتەوە کاتێک کە تاو لی بێزار بووی بەڵام یاری چیرۆچەکان وانە نەک یاری چیرۆچەکان یاریەکانی console و PC زیاتر وانە بۆ نە ئەگەر یارێکی ئۆنلاینی بسە Fortnite ئەگەر لەسەر PlayStation یان Xbox یان PC گەر یاریەکەت خۆش بێ ڕقت لی نابتەوە ڕاستە یاریی ئۆنلاینە لی بێزار دەبی بەڵام بەو شێوە ڕقت لێ نابتەوە کە لەسەر مۆبایلی لۆ لە بۆی لەسەر مۆبایلی زیاتر focus ەکەیانەوەیە تۆ پارە زیاتر سەرف بکە یاریە چیرۆچەکان کە تەواوی دەکەی عاشقی دەبی واگەر بەڵیشت نەبی ڕقت لێ دەبتەوە بەڵام هەر کاتێک کە یاریەکە چا بکرێت کێشەی نەمێنێ یاخود هەر کاتێک بتێت دەگەڕێتەوە سەریان ڕقەکە وەکو ڕقەکە یاریی مۆبایل نییە مەبەستەکەی منەوەیە سۆنی مایکرۆسۆفت یاخود Xbox لەگەڵ Steam ی یاخود Valve ئەوانە هەر هەموو دەیانتوانی مۆبایلێکی بێز بڵاوکردنەوە بەڵام بڵاوکردنەوەی مۆبایل کێشەکەت عیلاج ناکە ئەوان دەیانەوەی handheld بڵاوکەنەوە لەبری gamer ان دەیانەوێت لەسەر handheld یاری triple A ئەنجام بدەن so لە نەوەی داهاتوو پێم وابیکەوە لەگەڵ نەوەی داهاتوو یانی نەوەی PlayStation 6 تا 5 ساڵی دیکە وەزعەکە باش دەبی خۆش دەبی لە بۆ gamer ان کە بارزی خۆیان بتوانن یاری بکەن لەسەر هەر ئامێرەکە مهمترین شتیش ئەوەیەکەوە تۆ account ێکی PlayStation تێ یاریەکانی PlayStation چوار تێدایە پێنج تێدایە و PlayStation شش تێدایە ئەو account ە بێتە سەر ئەو جیهازەی ئامادەی پێویست ناکات دووبارە یاریەکان بکڕیەوە چونکە ئەوە مهمترین شتەکە دووبارە یاریەکان نەکڕیەوە catalog ەک تێ یەک back. یەک background یاریت هەیە یەک collection یاریت هەیە هەر هەموو یەکسە بەس کار بکە یاخود update ێکی بچوکی لە بۆ بێ کێشەکەت عیلاج دەکات so شتێکی زۆر زۆر باش دەبی و پێم وایە داهاتوش زیاتر بەرەو handheld ە ینی console ت هەر دەبی بەڵام handheld ێکیش هەر هەیە. gamer ان گەیشتینەوە قەناعەتێک کە لە سێی مانگی 12 کۆنفرانسێک یاخود event ێک یان شتێک ڕوودەدا کە سۆنی لەوانەیە شتێک ئەنجام بداتن لەبەرەوەی ئەگەر یاری Bloodborne بکەیەوە کە ئەو یاریە gamer ێکی یەکجار زۆر داوا دەکەن update بکرێتەوە لە بۆ PlayStation 5 تاوەکو ئێستا نەکرایە وە quality 60 هەشتایە gamer ێکی زۆر داوا دەکە کە یاری update بکرێتەوە so ئەگەر بچێ ناو یاری Bloodborne ئێستا نامەیەک دێ دەڵێ سێرڤەری یاریەکە لە سەی 12 دەوەستێ تاوەکو تاوەکو شتێک چارەسەر بکرێ یاخود maintenance بکرێ یاخود دووبارە دروست بکرێت دووبارە چارەسەری شتێک بکرێتەوە یاخود لەژێر کارکردندا دەبێت. سەی 12 ئەگەر لە بیرتان بی سۆنی لە trailer ەکەی ئێستی ساڵەی یاخود trailer ە نوێیەکەی PlayStation ی و مێژوی PlayStation ی بەروارێکی ئاشا کرد لاڵکان ڕابردوش باسم کرد وتم سەی 12 سۆنی بە گەورەی لەو trailer ی ئیعلانی کرد کە سەی 12 لەوانەیە شتێک ڕوو بدە خۆی سەی 12 ژواتە ڕۆژی لە دایکبوونی PlayStation واتە یەکەم console ی PlayStation کە بڵاو کرایەوە لە بەرواری سەی 12 1994 بڵاو کرایەوە so یارەکە دەبێتە سی ساڵ و Bloodborne یش ئەو شتەی کردیە gamer ان دەڵێن یان update ێکی گەورە بە Bloodborne ی دێ یان سۆنی کۆنفرانسێک دەکا بەڵام کێشەکە چییە کێشەکە ئەوەیەکەوە بە فەرمی نازانین ئەگە سی دوازە شتێک کرا بە تاوەکو سۆنی دەبێ ئاشای کرد بە لە بەرەی ئەوڕۆ 29 11 یعنی تاوەکو سۆنی چی نەوتیە so پێم وانە بەڵام چەندین دەنگۆی جیاواز هەیە چەندین راپۆرتی جیاوازم جێ لە بوو لە مەفتەیەوە بینیم لە مەفتەیە کە دەڵێن بە تایبەتی بلی بلی کون کە leaker ێکی زۆر بەناوبانگە وتی بەڵێ سۆنی خەریکی ئامادەکاریە لە بۆ شتێک بەڵام نازانم ئەو شتە چییە لەبەرەوەی زۆر کارمەندی سۆنی لە background خەریکی ئامادەکردنی content ن ڤیدیۆ شتن جا یان ئەوەیە لە بۆ سی دوازە سۆنی شتێک دەکە بە بۆنی یادی سی ساڵە یان ئەوە تەیە کە سۆنی ئامادەکاری دەکات trailer و شت ئامادە دەکە لە بۆ کۆنفرانسی یاریەکانی ساڵ Game of the Year ساڵ یاخود ئەوەی جێف کیلی هەموو ساڵی ئەنجامی دەداتن کە پێما بێت چواردەی دوازدە ئەنجام دەدرێت بێگومان سۆنی ئامادەکاری دەکە لە بۆ کۆنفرانسی وەشتیشی دەبی بۆ کۆنفرانس کە هەموو ساڵی هەیبووە بەڵام سی دوازە شتێک دەبێ یاخود نا ئەوە دوایین زانیاریەکانە زۆری نمایە لاڵقەی داهاتوو یان بووە یان نەبووە باسی دەکەم و ڕۆڵگێڕی دەنگی کرێتۆسیش لە مەفتەیە live ێکی کردەوە لە ئینستاگرام بوو یاخود تیکتۆک و پێم وابوو ئاندە قسەی کرد وتی شتی زۆر گەورە لە ڕێیە و پلانی نوێمان هەیە شتی نوێ دەبینم ئەم زوانە تەنیا وەدە قسەی کرد لە کۆتای live ەکەی خۆی و gamer ان یەکسە وتیان okay یان God of War ی نوێ لە ڕێ یان remaster لە ڕێ شتێک لە ڕێیە و لەگەڵ ئەو دەنگۆیانەی سی دوازدە شتانەش خەڵک هەموو مێشکی لێکی داوە هەندێک شتیان نووسی لە ئۆنلاین زۆری پێنەچوو کریستفۆر جاج کە ڕۆڵگێڕی دەنگی کرەیتۆسی نوێیە وتی کاکە من مەقسەدەمەوە نەبوو God of War ی نوێ دێ یاخود شتێک دێت من هیچ نازانم ینی پەشیمان بۆ لەو قسەی کە کردی ئەجا ئایا سۆنی پێوتیە یان بەخۆی هەر هیچ لەگۆڕێ نییە نازانم بەس مهم لە هەفتەی داهاتوو یان شتێکی گەورە ڕوودەدا یان دەبێت چاوەڕوان لە بۆ کۆنفرانسی یاریەکانی ساڵ یاخود خەڵاتەکانی یاری ساڵی چاردەی دوازدە جێف کیلی so شتێک هەر دەبینێ واروە بیلی بیلی کون ڕاگەیان کەوا controller ی DualSense Edge ی PlayStation 5 واروە لەگەڵ Portal بە ڕەنگی ڕەش لەوانەیە لەم یەک دوو ڕۆژە ئاشکرا بکرێن کە پێم وابێ هەر لە بەرواری سەی دوازدە شتانە سۆنی لەوانەیە ئاشکرا بکاتن ڕەنگی ڕەشی هەندێک شت ئاشکرا دەکرێن کە تاوەکو ئێستا ڕەنگی ڕەشیان نەبووە بە تایبەتی Portal ەکە ئێستا باس دەبێتە سێ ڕەنگ ڕەنگی سپیەکەمان هەیە بێگومان و ڕەنگە ڕەساسە کلاسیکەکەشمان هەیە کە بە ستایلی سی ساڵەیە و ڕەنگی ڕەشیش دێت بۆ فەرمی و ترۆی بەیکەر لە یاری داهاتوی Naughty Dog ڕۆلی ڕۆلی دەگێڕێ یاخود بەشدار دەبێت جا ڕۆلی سەرەکی سەرەکیە نازانم بەڵام بۆ کەسانی کە نازانن ترۆی بەیکەر یەکێک لە بەناوبانگترین ئەکتەرەکانی دەنگی کارکتەرەکانی جیهانی video game و دەنگی جۆڵی هەیە کارکتەری سەرەکی لە یاری Last of Us ی یەک و لە بێگومان لە Last of Us ی دووش هەر ڕۆڵی جۆڵی دەگێڕا و جگە لەوەش دەیان یاری دیکە هەیە ترۆی بەیکەر ڕۆڵی سەرەکی دەگێڕا ئەکتەرێکی بەناوبانگە لە جیهانی video game و Naughty Dog یش لە هەفتەکانی ڕابردوو باسی ئەوەی کردێکەوە بەڵێ یاری یاری نوێیەکەیان لە بەرمێدانە بەڵام هێشتا نازانم بەتەواوەتی یاریەکە بەشی سێمی Last of Us ە یاریشی تەواو نوێ کە زۆربەی دەنگۆیەکان وا دەخوازی وا نیشان دەدا یاریەکە تەواو نوێ بی بەڵام هێشتا نازانم so ترۆی بێکەر لە یاری داهاتووی Naughty Dog ستودیو Naughty Dog بەشدارە کە خۆشی پەیوەندێکی زۆر باشی لەگەڵ نیل دراکمان هەیە کە نیل دراکمان دەرهێنەری یاری داهاتووی Naughty Dog ە واروە خۆشی هاوسەرۆکی ستودیۆیەکەیە. بێمە سەر نوێترین update لەسەر کڕینی کادەکاوا لەلایەن PlayStation ەوە یاخود دروستکار و بڵاوکەرەوەی یاریەکانی FromSoftware و Elden Ring و ئەوانە. لە هەفتەی ڕابردوو باسم کرد کەوا سۆنی نیازی خۆی نیشانداوە بۆ ئەوەی کادەکاوە بکڕێن. لەم هەفتەی تۆزێک زانیاری نوێمان بەدەست گەیشت و لەوانەش لە چەند ڕۆژی داهاتوو بە تەواوەتی ئەو شتە بکڕدرێ یاخود نەکردرێ یاخود وەڵامی کۆتایی وەربگرین. لەبەرچی؟ لەبەر لەم هەفتەیە کادەکاوە بە چەندین ڕۆژنامەنووس و بە چەندین شوێنی ڕاگەیاندووە چەندین کۆمپانیای دیکە چاویان لەسەر ئەوەیە کە کادەکاوە بکڕن، یەکێ لەوانە تێنسنتە، بەڵام ئەوان دەیانەوێ کۆمپانیایش وەکو خۆماڵی خۆیان کە سۆنیە بیکڕی، نانێ بچێتە دەستی بێگانە کە کادەکاوە خۆی ژاپۆنیەوە سۆنی ژاپۆنیە. بەڵام سۆنی تەنیا ینی سەرەتا مەبەستی بووە بەشی ئانەمەیەکەی لێ بکڕی نەک From Software، واتە بەشی gaming ی نەویستە بەڵکو تەنیا ئانەمەی ویستە، واتە نەویستوە From Software و مەسەلەن بۆ یاریەکانی وەکو Elden Ring و ئەوانە بکڕێ. بەڵام کادەکاوە مەرجەکەی ئەوەیەکەوە ئەگەر سۆنی بیەوێ بیکڕێ دەبێ هەمووی بکڕێ، گەرنا بەشە هیچ بەشێک بەجیا نافرۆشن. so سۆنی ناچار کرایە کەوا دەبێ هەموو بەش هەموو هەموو part ەکان بکڕێ و بە بگومان بە ستودیو بەشی gaming شەوە کە ستودیو From Software ی تێدایە. واتە جگە لەوەش و جگە لەوەش سۆنی جگە لەوەش دەنگۆ هەیە سۆنی ستودی Arrowhead بکڕێ کە دروستکەری یاری Helldivers دوون کە یاریی زۆر سەرکەوتو، تەنانەت پڕفرۆشترین یاری پلەیستەیشنە بە شێوەیەکی خێرا، خێراترین پڕفرۆشترین یاری پلەیستەیشنە لە مێژوو دەکە، نزیکەی چەند چاردە لە بۆ 16 میلیۆن کۆپی لێ فرۆشا لەم ساڵ، تەنیا لەم ساڵ بەو شێوازە سەرکەوتووە. لە God of War زیاتر فرۆشایە، لە Last of Us ی سەرکەوتووە، لە زۆر بە یاریەکانی پلەیستەیشن سەرکەوتووە کە پلەیستەیشن ئەوەندە گرنگیش پێ نەدا لەبەرەوەی پێیان وانە بووە سەرکەوتو دەبی وە زۆر سەرکەوتو. یاریی ئۆنلاینی multiplayer یشە، لەسەر ستیمیش بەردەستە، لەسەر کۆمپیوتەریش بەردەستە. so دوو کۆمپانیای گەورە، دوو کڕینی گەورە لە پێش سۆنیە، چەند Arrowhead ستودیۆیە کە ستودیۆیەکی دەستی دوونە لە بۆ پلەیستەیشنی کار دەکەن و بێگومان کارەکاوەشە بە بەشی gaming ەکەیەوە. so پێمان بین لەمە تاوەکو ئەم ساڵ کۆتایی پێدێ سۆنی یان هەردووچیان دەکڕی یان نەکڕینەکەش ئاشا دەکرێتەوە نانکڕی، لەبەرەوەی باوەڕ ناکەم ساڵ کۆتایی پێ بێ سۆنی بڕیاری کۆتایی نەدا. سۆنی لەناو وێبسایتی خۆی بەشی یادی 30 ساڵی کردیتەوە و بە فەرمی لێ نووسراوەکەوە پلیستەیشن دوو 160 ملیۆن دانەی فرۆشراوە. پێشتر ئاخر جار کە باسمان کرد 158 بوو یان 57 ملیۆن بوو یان 59 ملیۆن شتێکی وا بوو کە وتم چەند ملیۆنێکی زیاتری فرۆشراوە. ئەو سۆنی ئێستا بە فەرمی خۆشی پشتڕاستی کردەوە کە بەڵێ پلیستەیشن دوو 160 ملیۆن دانەی لێ فرۆشراوە کە دیکاتە یەکێک لە سەرکەوتوترین console ەکان لە مێژوودا و بێگومان سەرکەوتوترین و پرفرۆشترین console ی پلیستەیشنیشە لە مێژوودا. پلیستەیشن دوو بەڕاستی دڵخواسترین console ی زۆرینەی هەرە زۆر gamer انی کوردستانیشە، console ێکی ناوازەیە. هۆکارەکەشی ئەوەیە دەیان و دەیان هەزار یاری، هەزاران یاری لە بۆ بڵاوکرانەوە لە ماوەیەکی زۆر کورت و منە سێ یاری GTA تەنیا لەسەر پلیستەیشن دووی بڵاوکرانەوە، سێ یاری زەبەلاح جگە لە یاریە بچووکەکانی Liberty City و ئەوانەش یاخود GTA Stories. so console ێکی ناوازەیە بەڕاستی و یاریەکانی God of War ی وایان کرد کە بەڕاستی gamer ێکی زۆر لە کوردستان عاشقی و console ە بێت. هەندێک زانیاری نوێشمان هەیە بۆ gamer ان کەیفیان بە یاریەکانی Final Fantasy 7 دێ. دەرهێنەر یاریەکە وتی بەشی سێم بە تەواوەتی لە بەربێنانەوە، پلانیشیان نییە DLC لە بۆ یاریەکە بڵاو کەنەوە، هیچ DLCیەکی نابی، بەڵام بەشی سێم بەرەبێنان دەستی پێکردەوە دایانێ بە زووترین کاتیش بڵاو بکەنەوە. هەرچەندە بەشی یەکەم و دووەم ئی Final Fantasy 7 کە کرا سێ بەش، ینی Final Fantasy 7 بەخۆی بەشی هەفتەم یاری Final Fantasy، بەڵام ئەو یاریە بە سێ بەش بڵاو کرێتەوە، بەشی یەکەم، بەشی دووەم کە Rebirth ئەم ساڵ بڵاو کرایەوە، بەشی سێمیشی لەوانەیە 2 ساڵی دیکە یاخود 2 ساڵ و نیوی دیکە بڵاو بکرێتەوە. so دایانە بەسەری هەر سێ بەش بڵاو بکرێتەوە بستنە سە پرۆژەیەکی دیکە. قسەکردن لەسەر سۆنی و controller ەکان، سۆنی پلانی هەیە کەوا بە فەرمی ڕێگەیاندوە پلانی هەیە کەوا controller ێکی تایبەت بۆ یاری Helldivers دوو بڵاو بکرێتەوە. جا بۆیە کردمە بابەت چکە بابەتەکەوە نیە، بەڵام بۆیە کردەوە بە دەرەوەی ئەوە نیشان دەکە سۆنی خۆی پێیان وانە بۆ ئەو یاریە بەو شێوە سەرکەوتو دەبێت، چکە یاریی وەکو Concord ی کە بڵاو نەکرا بۆ ئیعلانی ئەوەی کراکەوە controller ی پلیستشن 5 لە بۆ بڵاو دەکەنەوە، Astro Bot بە هەمان شێوە، کەچی Helldivers دوو نزیکەی چەند لە مانگی دوو سێ چوار بچەکەی بڵاو کرا لە سەرەتای ئەم ساڵ بڵاو کرێت تاوەکو ئێستا controller ی نییە، کەچی سەرکەوتوترین یاری پلیستشنیش تاوەکو ئێستا بڵاو کرێتەوە. so ئەوە نیشان دەکە سۆنی surprise بوون بە سەرکەوتویی ئەو یاریە و بگومان لە ماوەیەکی نزیک یاخود بۆ سەری ساڵ controller ەکە دەبینین. یاریی نوێی Gran Turismo rate کراوە خود پێوانە کراوە لە چەندین وڵاتی جیاواز بە تایبەتی لە ژاپۆن و لە کوریای باشوور بە ناوی My First Gran Turismo کە لەگەڵ دەنگۆیەکان یەک دەگرێتەوە، لەبەرەوەی دەنگۆ هەیە کە version ێکی free to play یاری Gran Turismo بڵاو بکرێتەوە، واتە یاریەکە بە خۆڕایی دەبی بەڵام monetize دەکرێت لە ڕێگەی هەندێک شتی دیکە کە نازانم چۆن پارەی قازانج دەکرێتە. بەس مهم یاریشی نوێی Gran Turismo rate کراوە، بەم زوانەش لەوانەیە ئیعلانەکەی ببین. ئێمە لای پلیستەیشن 5 Pro چەند یاریەک update کرایتەوە لە بە PlayStation 5 Pro بە تایبەتیش یاری Space Marine 2 update ێکی نوێی ناردووە جگە لەوەی هەندێک کێشەی چارەسەر کردووە و هەندێک ئەرچی نوێ و مەرحەلەی نوێ زیاد کردووە و mode ی PS5 Pro شی زیاد کردووە کەوا لە یاریەکەی دەکات لە 1080 بۆ 1440 واتە 1080 بۆ 2K play بێ بەڵام بە شێوەی PSSR واتە ئەو بە PSSR بەو تەکنەلۆژیای ئەی ئایا بەرزی دەکاتەوە لە بۆ 4K و بێگومان یاریەکە لە 60 K یش کار دەکە و یاریی دیکەش ئەب لەم هەفتەیە update کراوە لە بۆ PlayStation 5 کە بە quality 8K بەردەست دەبێت هاوشێوەی Gran Turismo و چەند یاریی دیکە پێمە چوار پێنج یاریمان هەیە ئێستا بە quality 8K بەردەست دەبن کە بەشەوەی بێگومان 8K ڕاستەقینە نییە بەڵکو upscale کراوە لە بۆ 8K بەشەوەی بە تەکنەلۆژیای PSSR ئەویش یاری Redux ە بەڵام ئەویان بە 8K 60 frame ان نەک 8K 30 frame. خۆ یاریەکە بچووکە و گرافیکی زۆر زۆر یعنی پێویستی بە قوتێکی زۆر نییە بۆیش دەتواندرێ بە 8K 60 frame بۆ بە 4K 120 frame یاریەکە لەسەر PlayStation 5 Pro بەردەست دەبی و بێگومان یاری Avatar Frontiers of Pandora ش نوێترین یاریەکە ئایش update کرێت لە بۆ PlayStation 5 Pro کە ئەویان دەبێتە 4K 60 frame بە شێوەی quality بۆم ناگە PlayStation 5 ئاسایی تەبیها بەشی quality ت هەیە کە بە quality یاری دەکە بەڵام بە سی frame و بەشی performance تێک کە quality ەکەی تۆزێ نزمترە بەڵام بە 60 frame ئێستا quality ەکەی PS5 ئاسایی بەڵام بە 60 frame لەسەر PS5 Pro کاری پێ دەکرێت کە بێگومان دڵخۆشکارە بۆ کەسانی کە PlayStation 5 Pro یان هەیە من خۆم بەکاری نەمێژە و حەز دەکەم هێشتا زانانی زیاتر کۆکەم و ئینجا review تەواو بکەم بۆ هێشتا کەسە review ەکەی خۆم بڵاو نەکردەوە بەس مهم یاری بە دوای یاری update دەکرێنەوە PlayStation 5 Pro هێز و تواناکان زیاتر بەدیار دەکەم بەڵام هێز و توانای Pro ی زیاتر لە یاری نوێیەکان بە دیار دەکەوی کاتێک کە سۆنی یاری نوێ بڵاو کاتەوە یاخود کۆمپانیەکان کە یاری نوێ بڵاو کاتەوە بێگومان گەورەترین شتیش کە PlayStation 5 Pro زیاتر بفرۆشێ ئەوەیە کەوا گەی ئەلام بکرێت GTA 6 بە 60 frame لەسەر PS5 Pro بەردەست بی ئەوە هەر ڕاست کارەسە ڕوودەوا لە خەڵکی دەکات PS5 Pro بکرێت بێمەوە لای Astro Bot ی کە حەز دەکەم یاری ساڵ بە و ئەگەر نەشی بە هەر تەبیعیە بەڵام حەز دەکەم بیبا و لە وێبسایتی Metacritic ئیدی Astro Bot بە پێش Elden Ring ی کەوتەوە خود DLC ەکەی Elden Ring ی کەوتەوە چکە DL وەکو DLC Elden Ring بێگومان Shadow of the Erdtree بەرزترین نمرەی هەبوو کە 94 بوو بەڵام Astro Bot 94 بەڵام چەند review ی زیاتری هەبوو ئێستا هەم لە یاری وام لە وەکو DLC و یاری حسابی بکەین هەر Astro Bot هاتە ژمارە یەک بەرزترین نمرەی هەیە لە ساڵی 2024 لە تەواوی جیهان Astro Bot ژمارە یەکە هیوادارم یاری ساڵیش بەدەست بهێنێ. سەرۆکێکی ڕابردووی PlayStation بە ناوی شوهی یۆشیدا کە یەکێکە لە باشترین سەرۆکەکانی پێشووی PlayStation ی لە دوای 31 ساڵ کارکردن لە PlayStation ی ئیدی خانەنشین بوو خانەنشین بوونیشی خۆشی ڕاگەیاند و لە مانگی یەک ئیدی پەیوەندی بە PlayStation ەوە نامێنێ و خانەنشین دەبێ. شوهی یۆشیدا ئەگەر لە بیرتان بی یاری God of War ی 2018 کاتێک کە بڵاو کرایەوە یاخود بەرهەم هات و بڵاو کرایەوە شوهی یۆشیدا سەرپەرشتی ئەو یاری دەکرد و ئەگەر دۆکیومێنتاریەکەی God of War ی 2018 سەیر کەن کاتێک کۆری بارلۆگ باسی بەرەمینان یاریەکە دەکا لێچێ لە دیمەنەکان شوهی یۆشیدا دێ سەردانی ستودیۆی سانتا مۆنیکا دەکا و یەکەم build ی یاری God of War ی 2018 تاقی دەکاتەوە و پێی وای یاریەکە زۆر باشە بەڵام هێشتا هەندێک شتی هەیە دەبێت چارەسەر بکرێن و لەسەر قسەی ئەو کابرایی ئەو شتانە وای کردە کە God of War 2019 بەو شێوازە سەرکەوتوو بێت کەواتە کابراکی زۆر زۆر لێزانە پێمابی ئەو کات ساڵی 2016 بۆ 18 بەڕێوبەری ستودیۆکانی PlayStation بوو بەڵام دواتر دواتر لە هەشدەوە تاوەکو ئێستا بەڕێوبەری بەشی یاری بچووکەکانی PlayStation ە بەشی independent و indie PlayStation ە بەڵام دوای 31 ساڵ کارکردن لەگەڵ PlayStation پێمان لە 93 وە لەگەڵ سۆنیە و ئێستا ئەم ساڵ خودمان جیشی 2025 خانشین دەبێت جا من لە تویتەری خۆشم comment ێکم بۆ نووسی بۆم نووسی زۆر سوپاس بۆ هەموو شتێک شوو خۆشی لایکی کرد کە زۆر زۆر دڵخۆش دڵخۆشم کە شوهی یۆشیدا یەکێکە لە کەسایەتی بەناوبانکانی دنیای video game وە خۆشم زۆر زۆر معجبی کارەکانی مە لە بەری پیاوی زۆر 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 خۆشە لە تویتەریە کاتە دەبینی قسە لە سیارەکان دەکات لایکی شتەکان دەکات پۆست شتەکان دەکات retweet دەکاتەوە لایکی تویتەکەی منی کرد زۆر زۆر سپاسی دەکەم و هیوادارم لە ژیاندا سەرکەوتوو بی. بێ بەلای هەواڵەکانی Xbox و سەرتاش بە هەواڵی Forza ی دەست پێ دەکەم بڵێ لە مەفتەیە دەنگویەک بڵاو کرایەوە کە تقریبا دەتوانین بڵێن ڕاستە بەرەی دەزانین ڕوودەدا یاری Forza 5 ئامادە کرا بۆ PlayStation 5 بەڵام هێشتا بڵاو نەکراوەتەوە لە بەرەی مایکرۆسۆفت بانقەست دوای خستیە. واتە چی واتە یاری Forza Horizon ە نوێیەکە یاخود ئەو سیباقە بەناوبانگەی لەسەر Xbox ەیە لە بۆ PlayStation ی ئامادەیە بەڵام تەنیا کاتەکەی ماواشا بکرێت لەلایەن Xbox ەوە و ئەگەر لە بیریشتان بی لە هەفتەکانی ڕابردوو فیل سپێنسەر وتی هێڵی سوورمان بۆ هیچ یاریەک نییە بێتە سەر PlayStation ی واتە چی واتە چاوەڕوانی هەموو یاریەک بکەن لە داهاتوو بێتە سەر PlayStation ی بەڵام تەنیا کاتەکە ماوە ئاشکرا بکرێت Forza Horizon 5 یاخود Forza بەگشتی بەقوەترین و بەناوبانگترین یاری Xbox ە لە سەردەمی ئێستا بەتایبەتی Xbox One و Xbox Series Forza یاریی زۆر ناوازەکە هەر gamer ێک Xbox ی هەیە بێگومان ئێستا Forza ی دەکە و تەنانەت توان بڵێم system seller ی Xbox شەواتە زۆر بەشێکی زۆر ئەو gamer انەی کەوا لە ڕگەی مەسەرم بەهۆی یاریەکە و console بکڕن بەهۆی Forza وە Xbox یان کڕیە بەو شێوازە یاریەکە بەناوبانگە و کاریگەرە مهم بەم زوانە دێتە سەر PlayStation 5 بەشەکی زۆری کێشەکانی یاری Stalker دوو چارەسەر کراوە و لافتەکانی داهاتوش بەش ئەو بەشەی کەماوە چارەسەر دەکرێت لە بەرەوەی ستودیوەکە بە فەرمی ڕایگەیاندکەوە بەڵێ بەم زوانە زۆرنی هەر زۆری کێشەکان چارەسەر دەکرێت و لافتەی داهاتوش یاخود دەڵێ لە ماوەی دوو هەفتەی دیکە دوو update ی گەورە دەنێرن بەشەش زۆری کێشەکان چارەسەر دەکەوە ئەو کەسانی حەزیان دەکرد Stalker بکەن بەڵام بۆ کێشەکان ناکردووە یەکەچی وەکو من تاوەکو دو هەفتەی کە چاوەڕوان من ئەو کێشانە چارەسەر دەکرێن ئینجا دەست بە یاریەکە بکەن. Activision بە فەرمی ڕایگەیاند کەوا یاری Black Ops 6 گەورەترین هەفتەی یاری Call of Duty بەڕێکرد هەفتەی یەکەمی کە بڵاو کرایەوە گەورەترین هەفتە بوو لە مێژوو یاری Call of Duty هەم لە زۆری ژمارە gamer ان لە زۆری فرۆش 82 لە سەدی فرۆشی ئەو یاریە لەسەر PlayStation 5 بووە واتە چی واتە ئەو ڕێژەی کە ماوە کۆمپیوتەر و Xbox وەکو فرۆش لەبەرەوەی gamer ێکی یەکجار زۆری کۆمپیوتەر gamer ێکی یەکجار زۆری Xbox یش یاریەکەیان نەکڕیوە بەڵکو ڕێگەی Game Pass کردویانەکە ڕێک مەبەستەکەی Microsoft یش بوو بەڵام 82 لە سەدی وەکو فرۆش کە بفرۆشە یاریەکە بە 70 دلار لەسەر PlayStation 4 و 5 بووە واتە لە ڕووی فرۆشەوە لەسەر PlayStation یەکجار سەرکەوتوو بووە و لە ڕووی Game Pass شەوە gamer ێکی یەکجار زۆری هێناوەتە ناو سیستمی Xbox و یاخود PC Game Pass ی کە ڕێک ئەو مەقسەدەی Microsoft ی بوو کە بەجێ هات و بێگومانیش بەجێ هات. Microsoft دەیەوێ هاوشێوەی PlayStation و چەندین شوێنی دیکە لە ڕێگەی مۆبایلەوە یاریەکانی خۆیان بفرۆشن چونکە گەر لەسەر لەناو application ی مۆبایلی Xbox ی ناتوانانی یاریەکان بکڕی بەڵکو دەیبیتە ناو وبسایتەکەیان کە کێشەیەکی گەورەیەوە منش خۆشم هەستم بە کێشەی کردیە لەبەری زۆر زیادە من یاریەک لەسەر مۆبا app ی Xbox بکڕم ناتوانم و ئێستا app ی Game Pass یش نامینێ هاتە ناو app ی Xbox ی وە لە مەفتێ سارابۆن دەڵێ ئێمە هەموو حەز دەکەین store ەکە بخینە ناو app ی Xbox لەسەر مۆبایلی بەڵام کۆمپانیەکان لێ ناگەڕێن کەچی گوگل یەکسەر وەڵامی داوەتی نەخێر ئێمە لێ دەگەڕێن بەڵام Microsoft بەخۆی بانقەز نەیویستوە بیخاتە سەری لە بەروی نیانەوێ بازی سی لە سەدەکە بدەن لەبەرەگەر store ێک دابنین دەبێت سی لەسەد بازەکە بدەیتە Android و iOS ی Apple و گوگڵی ئەگە بێت و شتێک بفرۆشەوە قانونە بۆ نە چۆن Microsoft بەخۆی سی لە سەد لە ناو store ەکەی خۆی لە یاریەکان وەردەگری کاتێ تۆ لە ناو store ی Microsoft یاخۆ store ی Xbox یاریێک دەکڕی سی لە سەد بۆ خۆیانە ه لە سەد بۆ پەرەپێدرەکەیە ڕێک هەمان شتیش لەسەر application ەکە لەسەر store ەکانی مۆبایل هەیە کەچی Microsoft لەو لایە پێی خۆشە لە بۆ خۆی پێی خۆشە سی لە سەد لە خەڵکی وەگری بەڵام پێی ناخۆشە کەسێکی دیکە سی لە سەد لەو وەرگری. بەڵام لەسەر کۆمپیوتەری Microsoft پێم وابی هیچ پارەیەک لە کەس وەرناگری کاتێکە بێت و لە ڕێگەی store ی Microsoft ەوە شت بکڕی بەڵام کەس store ی Microsoft شت ناگەری هەمووی لە ڕێگەی Steam ی یان لە ڕێگەی launcher ەکانی دیکە دەکڕن کۆمپانیاک بە ناوی 8BitDo keyboard ێکی زۆر جوانیان لەسەر style ی Xbox ی ڕەسەن original بڵاو کردەوە کە بەڕاستی ناوازەیە بەڕاستی زۆر جوانە وەگەر هاتە کوردستانیش حەز دەکەم دانێ بکڕم هەرچەنە من ئێستا keyboard ەکەی خۆشم گۆڕیە کریتمە ئەو دانێ نوێیە زۆر ناوازەیە و زۆریشم بەدڵە لە PC Game Net ی بە هەدیە لە وایینە بەس ئەو keyboard ە شتێکی نازدارە بەڕاستی بەشەکی یەکجار زۆری کێشەکانی Microsoft Flight Simulator ی 2024 چارەسەر کرایە بە فەرمیش ڕاگەنراکەوە یاریەکە کێشەکانی زۆر زۆر کەم بوویتەوە so من هەفتەیەک کەش دەوەستم تاوەکو بەشەکی زۆری کێشەکانی دیکەش چارەسەر بکرێ ئینجا من دەست بە یاریەکە دەکەم چکە بەڕاستی خۆتان من دەناسن چەندین ڤیدیۆشم لەسەری کردی پێشترێ Flight Simulator یەکێکە لە ناوەسترین یاریەکان لە بێمە لای هەواڵی یاریەکان و با سەرتاش بە Rockstar ی دەست پێ بکەم بەپێی job list ێک بێ یاخود کەسێک بێ کەوانە ناو بەپێی وبسایتی LinkedIn بێ کە یەکێ لە کارمەندەکانی Rockstar دایناوە کە programmer ێکە نا کۆمپانیای Rockstar دەڵێ update ی نوێی engine ی Rage کە ئەو بەرنمەیەکەوە GTA شش پێ دروست دەکرێت تایبەتمەندێکی زۆر سەرنجڕاکێشی بۆ زیاد کراوە تایبەتمەندەکەش چییە دەرێ؟ Procedural object generation meaning the game can create object differently each time adding a variety and realism to the world. واتە چی؟ واتە ئەو engine ە ئەو بەرنامەی کەوا یاریەکانی یاری GTA 6 پێ دروست دەکرێت دەتوانێت هەر شتێک بە چەندین شێوەی جیاواز generate بکە واتە دروست بکە بێ ئەوەی کە کەسەکە بە خۆی پارچە پارچە جیاواز دروست کە دەڵێ خۆی دەتوانێت شتی جیاواز دروست بکە کە layer ێکی دیکەیە هۆکارێکی دیکەیە بۆ ئەوەی یاریەکە بەگشتی هەموو شتەکانی بە جیاواز ببینرێ و بە شێوەیەکی ڕاستەقینەتر خۆی نیشان بۆ نمونە بۆ نمونە گەر لەناو یاری GTA 6 ئەو مۆبایلی تێدا بێ ئەو بەرنمەیە دێ ئەو مۆبایلە وەردەگرێت بە دەیان و سەدان شێوەی جیاوازتر دروستی دەکاتەوە لە ناو جیهان یاریەکە دایدەنێت تاوەکو شێوەیان جیاواز بێ قەبارەیان جیاواز بێ بۆ بۆ نمونە کورسیەک لە ناو یاریەکە هەیە بۆ نمونە شەقامەکان light ەکان دوکانەکان دەرگاکان پەنجەرەکان پۆستەرەکان بەرگەرە خواردنە هەر شتێکە جلوبەرگە هەر شتێکە بەو شێوازە جیاوازە ئەو بەرنمەیە دەتوانێت بە شێوەیەکی جیاواز update ی بکاتەوە کە پێم مابێ تۆزێک بابەتی AI یشی تێدا چکە وشەی generate بەکاراتەوە generate زیاتر لە بواری ژیری دەستکرد بەکاردێ شتێکەوە ژیری دەستکردە دەتوانێت generate ی بکە لە خۆ دروستی بکە بەڵام بە شێوەی جیاوازتر ئەوەش دەڵێ یاریەکە بە شێوەیەکی واقعتر نیشان دەدا و فراوانتر نیشان دەدا سەو و دەربارەی trailer ی GTA شەشیش بەڕاستی وا نزیک دەبین لە مانگی 12 کەوا واتە لە مانگی 12 هیچ مەزاری تێدا نیە trailer ی دووەمی GTA شەش هەر دەبینین سەو چاوەڕوان. یارێکی نوێ ئاشکرا کرا بە ناوی Trench Tales کە یارێکی جەنگی جیهانی جەنگی جیهانیە بە شێوە بەڵام یارێکی ترسناکی تاقەکەرە کە trailer ێکی بۆ بڵاو کردەوە یاخود gameplay ێکیان بۆ بڵاو کردەوە زۆر سەرنجڕاکێشە لەلایەن ستودیۆیەک دروست دەکرێت بە ناوی Voyager's Revenge کە من زۆر ئاشنایی نییە لەگەڵیان بەڵام ئەو trailer یان لە ئۆنلاین بڵاو کردەوە gamer ێکی زۆری بەخۆ سەرقاڵ کرد هەندێک معلومات چەنە یاریەکە بڵاو کردەوە دەڵێ یاریەکە لە alternate reality ە واتە لە واقعێکی جیاوازە واتە ڕاستەقینەی نییە fantasy تێدایە دەڵێ لە نێوان جەنگی جیهانی یەکەم و دووەم دروست کراوە واتە پەیوەندی بە هەردوو جەنگی جیهانی دەبێت لە ڕووی جلوبەرگە چەکە شوێنە ستایلە ئەو شتانە دەڵێ جیهانەکەش لە aesthetic ەکەی واتە دیزین و گرافیک و شتەکانی لە Bloodborne ی سەرچاوی وەرگتووە شێوەیەکی gothic ی هەیە واتە تاریکە لە هەمان شێوە باڵەخانە شتەکان ستایلێکی Bloodborne ی هەیە واروا یاریەکە single player ی action ە واتە یاریش تەواو چیرۆکیان single player ە واروا action ی story driven یشە واتە تایبەتە بە چیرۆکێکی تایبەتی خۆی هەیە لە هەمان کاتدا ترسناکە واروا action یشە یاریەکە کامێرەی کەسی سێم دەبیتن و هەموو شتێک لە ناو یاریەکەش destructible ە واتە تێک دەشکێندرێت جا بە چەکە بەسنی هەیە بە تەقینەوەیە هەموو شتێکە ئەو gameplay یانەی کە بڵاویان کردەوە تاوەکو ئێستا زۆر سەرنجڕاکێش دیارە بەڵام ئەو بەزمەمان بینیوە زۆربنی هەرە زۆری ئەو یاریانەی کە سەرەتا trailer ەکەی بڵاو دەکردەوە زۆر سەرنجڕاکێشە trailer ی دووەم جوانترە gameplay یان جوانترە بەڵام کە یاریەکە بڵاو کردەوە شێوازە نییە بۆیەش هیوام زۆر لێ بەرز ناکەمەوە تاوەکو بە فەرمی یاریەکە بڵاو دەکرێتەوە بەڵام جوان دیارە بەڵێ Trench Tales لەناو مێشکمان بمینێتەوە لە داهاتوو زیاتر باسی دەکەم کاتێ زانیاری نوێم لەسەری بەرز گەیشت زانیاری نوێمانی لەسەر یاری Cyberpunk ی 2077 دەڵێ یاریەکە 30 میلیۆن کۆپی لێفرۆشراوە تاوەکو ئێستا واتە یاریەکە زۆر زۆر سەرکەوتووە و Phantom Liberty DLC ەکەشی یاخود expansion ەکەشی 8 میلیۆن کۆپی لێ فرۆشراوە و trailer ێکی نوێشیان لە بۆ یاریەکە بڵاو کردەوە بە ناوی Ultimate واتە یاریەکە زۆر زۆر سەرکەوتووە و زۆر زۆر دڵخۆشن هیوادارم update ێکی PlayStation 5 ڕۆژ بڵاو بکەنەوە کە وتیان بڵاوی ناکەین هەروە هەر CD Projekt Red بە فەرمی ڕاگەیان بەشی چوارەمی یاری Witcher ئێستا یاخود بەشە نوێیەکەی Witcher four ی Witcher ی لە full production ە واتە بەرەمێنانی تاو دەستی پێکردووە و لەوانێت دوو لۆ دوو بۆ سێ ساڵی دیکە بخیانی لە ساڵی چوارمیش بڵاو بکرێتەوە لە ساڵی داهاتوو update ێکی گەورە و زەبەلاح لە بۆ یاری Baldur's Gate 3 بڵاو دەکرێتەوە cross-play زیاد دەکرێت واتە gamer انی PlayStation و Xbox یاخود PC هەر هەمان پێکەوە بتوان یاری بکەن photo mode ی لە بۆ زیاد دەکرێت subclass ی نوێ 12 دانی لە بۆ زیاد دەکرێت و کەسانی کە دانێ بە کلاسی جیاواز یاری بکەن واتە و کارکتەری کە دروستی دەکەن دەبێت کلاسەکی پێ بدەن 12 دانە دیکە لە بۆ زیاد دەکرێت و کۆمەڵە کێشەیەکیشی علاج دەکرێت و هەروە لە مانجی یەکی 2025یش هەندێک کێشەی دیکە update ێک دەنێردرێ کە بەنای patch 8 stress test هەندێک تاقیکردنەوەی نوێ لە بۆ یاریەکە ئەنجام دەم مهم لە ساڵی داهاتوو سەرتای ساڵی داهاتوو تۆنێک شت لە بۆ Baldur's Gate 3 زیاد دەکرێت کە خەڵاتی یاری ساڵیشی بردەوە یاریەکە زۆر زۆر سەرکەوتووە خۆشەویستانم ئەوش پرۆگرامی سفرێک ژیری بوو هیوادارم بەرنمەکەتان بەدڵ بی دەزانم ئەڵقەیان تۆزێک درێژتر بوو لە ئەڵقەیان کە چکۆ بابەتی زیاتر هەبوو ئاچاوتان ماز دەکەم هیوادارم دگمەی like subscribe لەبیر نەکەن تا ئەڵقەیەکی دیکە بەخوای گەورەتان سپێرم خوداتان لەگەڵ.